بە بەشداری 300 دەزگای چاپ و بڵاوکردنەوە لە 21 وڵاتی جیاوە، چواردەهەمین پێشەنگای نێودەوڵەتی هەولێر بۆ کتێب کرایەوە. لە پێشەنگاکەدا زیاتر لە 1 میلیۆن ناونیشانی کتێبی جۆراوجۆر نمایش کران. وەزارەتی ڕۆشنبیریش ڕایدەگەیەنێت 100 ناونیشانی کتێبیان ڕەت کردۆتەوە کە بیری توندڕەویان هەبووە. کە باسی ڕەتکردنەوەکە نزیکەی 100 کتێبمان ڕەتکراوەتەوە. ئێژە و تەبعاً دیژنێ لە میوان وەزارەتی ڕۆشنبیری و لەگەڵ وەزارەتی ئەوقافایە. تەنها ئێمە کتێبانە ڕەتکراوەتەوە و فکری توندودیشیە، هیچی کەیتیان نییە، تەنها فکری توندودیشیە. دەزگای چاپ و بڵاوکردنەوەی 21 وڵاتی بیانی لەوانە وڵاتانی بەریتانیا و ئەڵمانیا و ئیتالیا، لەگەڵ وڵاتانی میسر و لوبنان و ئیران و تورکیا و ئوردن و چەندین وڵاتی دیکە بە هەزاران ناونیشانی کتێبی جۆراوجۆر بەشداری پێشانگاکەیان کرد. هدفنا هيدا العلم او الادوكيشن هيدا هو كومبانيا لبنان للناشرون وهم جوره كتاب شمان هي هم مدرسه مان هي ثقافه مان هي اندازيار مان هي مش جوره كتاب مان هي بشركه دار الخليل. اما بكتب انجليزي باش جاري مان كردو ل جنا شاين دو صوتو بانزا كتب كتب كان مان انجليزيا واتر راسخو لانجلاند وكتب كان تشابي ئۆرجینناڵیشان و کتێبەکانمان مێژوویە، هونەریە، تەندروستیە، زۆر بابەتی دیکەشی تێدا. جگە لە دەستگای چاپ و بڵاوکردنەوەی بیانی نزیکەی 50 دەستگای چاپ و بڵاوکردنەوەی هەر چوار پارچەی کوردستانیش بەشداری پێشانگاکەیان کردووە و بڵاوکراوەکانیان نمایش دەکەن. ئەم ساڵیش ئەکادمیە کوردی بەشداری کردووە بە نزیکەی 300 ناونیشان کە زیاتر کتێبەکانی ئەکادمیای کوردی هەنی ئەدەبی مێژووینە کە کاریان لەسە دەکاتن. تاکو ئێستاش دیار نییە کە خوێنەر زۆرە یاخون نەچووکە چەند کاژمێرێک بەسەرکردنەوەی پێشنگایەکەدا ڕەت بووە، تاکو ئێستا خەڵکێکی وا نابینی. لە پێشنگاکەدا چەندین کتێبی جۆراوجۆری کۆمەڵایەتی و سیاسی و یاسایی و مێژووی و چەندان ناونیشانی تر نمایش کران و پێشنگای نێودەوڵەتی هەولێر بۆ کتێب ماوەی 11 ڕۆژ بەردەوام دەبێت و لە کاتژمێردەی بەیانی تاوەکو 7 ئێوارە کراوە دەبێت. لە میانی ئەو 11 ڕۆژەدا زیاتر لە 80 سیمینار و چالاکی ڕۆشنبیری جۆراوجۆر بەڕێوە دەچێت. ساڵح هەرکی کێنن هەولێر.